سڵاوی خواتان لێبێت قوتابیانە خۆشەویست من مامۆستا سەمیرم پسپۆڕ لە کیمیا لە ئامادەی کوردستانی کوڕان ئەمڕۆکە لە دوو بابەت لەگەڵتان دەبم ئەویش ئاوێتە ئەمفۆتیریەکان و وە هەروەها هاوکێش بوون قوتابیانی خۆشەویست ئاوێتە ئەمفۆتیریەکان واتە دوو کارلێکەکان هەر بابەتێکی کیمیا کە باس دەکەین پێناسەکەی زۆر گرینگە ئاوێتە ئەمفۆتیریەکان ئەڵێ چی ئەڵێ ئەو ئاوێتانەن ئەو ماددەیە دەتوانێت وەکو ترش یان وەکو تفت ڕەفتار بکات یان کارلێک بکات. نمونەمان لە مەنهەجی ئێمەیە پێویستە ئەم سێ ئاوێتەیە لەبەر بکەین، هایدرۆکسیدی کرۆم، هایدرۆکسیدی ئەلەمنیۆم لەگەڵ گەردی ئاو، ئەمانە ئاوێتەی ئەمفۆتیرین. باشە مەرجی دروستبوونی ئەیۆنە ئەمفۆتیریەکان. ئەمە ئاوێتەی ئەمفۆتیریەکانمان لەبەر کردووە، بەڵام ئەی مەرجی ئەوانەی کە ئەیۆنن چۆن دەبنە ئەمفۆتیری؟ خاڵی یەکەم ئەڵێ چی؟ پێویستە پڕۆتۆنی H ی هەبێت تاوەکو ببەخشێت بۆ ئەوەی وەکو چ ڕەفتار بکات وەکو ترش ڕەفتار بکات تەمان بۆ چێ بۆ ئەو ئەیۆنانەی کە دەبنە ئەمفۆتیری دووەم خاڵ ئەڵێ ئەیۆنی سالب تاوەکو توانای وەرگرتنی چی هەبێت توانای وەرگرتنی پڕۆتۆنی هەبێت کە وەکو تفت ڕەفتار بکات. کەواتە دوو خاڵی گرینگمان هەیە بۆ ئەوەی ببێتە ئەیۆنی ئەمفۆتیری، خاڵی یەکەمیان پێویستە H ی موجەبی هەبێت لە ئەیۆنەکە و هەروەها بارگەی سالبیشی هەبێت بۆ ئەوەی وەربگرێت پرۆتۆن وەربگرێت و تفت ڕەفتار بکات. نمونە ئەمانە ئایۆنی ئەمفۆتیری ئەمانە ئەیۆنی ئەمفۆتیری بەڵام مڵاحەزەیەکت بدەینێ لەسەر ئەیۆن ئەمفۆتیریەکان باسمان کرد تەمەشای بکەن ئەمانە ئەیۆنی ئەمفۆتیرین تەنها ئەمەیان نەبێت کە ئەمفۆتیرینیە و هەروەها لەو چەند نمونەیەشی درایتە تو ئەوانە ئەمفۆتیرینی ئاگادار بن نمونە لەسەر ئەمفۆتیریەکان بۆ نمونە ئەمەیان H ی هەیە و بارگەی سالبیشی هەیە و هەروەها ئەمەشیان بە هەمان شێوە H ەکی هەیە و بارگەی سالبیشی هەیە ئەمەشیان H ەکی هەیە و بارگەی سالبیشی هەیە بۆیە دەبنە ئەیۆنی ئەمفۆتیری باش نمونە لەسەر کارلێک ئەڵێ ئاو دەتوانێت وەکو ترش وەکو تفتش کارلێک بکات بۆ نمونە لەم کارلێکانە گەردی ئاومان هەیە ئەگە دیقەتی بدەنێ ئەمە وەکو ترش ڕفتار دەکات دیارە HCl ترشە ئەی ئاو دەبێتە چ ئاو ئەبێتە تفت کەواتە ڕۆڵی ئاو لێرە چ بوو تفت بوو پرۆتۆنی لە چێ وەردەگرێ لە HCl وەردەگرێ باشە دەبێتە هایدرۆنیۆم و هەروەها HCl ش پرۆتۆنەکەی بەخشیوە بوویتە ئەیۆنی کلۆریت دووبارە دێتەوە ئاو لەگەڵ ئەم تفتەیە کارلێک دەکات ئەمۆنیا تفتە لای هەموومان مەعلومە بەڵام ئاو دەبێتە چ ئەو جارە دەبێتەوە ترش کەواتە ئاو بۆیە ئەمفۆتیریە لەگەڵ ترشەکان تفتە لەگەڵ تفتەکانیش چییە ترشە تێبینیەکی گرنگمان هەیە ئاگدار بە کە باسی ئەمفۆتیری دەکەین بزانین ئایا لەناو هاوکێشەیە ئەمفۆتیری هەیە ئەڵێ ئەمفۆتیری لەناو هاوکێشەی کارلێک نابێت ئاگدار بە لەناو هاوکێشە یان ترش دەبێت یان تفت دەبێت ئاگادار بە ئاگاداری ئەو تێبینی بە کۆمەڵێک پرسیاری ویزاریمان هەیە لەسەر هەم ئاوێتە ئەمفۆتیریەکان هەم ئەیۆنە ئەمفۆتیریەکان پرسیارێکی ویزاری سێ جار دووبارە بۆتەوە لەم پرسیارەدا ئەڵێ چی کام لەمانەی خوارەوە مادەیەکی ئەمفۆتیریە مادەیەکی ئەمفۆتیریە باشە تەمان A و B و C ئەگە دیقەتی بدەینێ A ترشی کاربۆنیکە نابێت ئەمفۆتیری ئەمەشیان ئەیۆنە سالبی هەیە بەڵام H ی نییە ببەخشێت نابێتە ئەمفۆتیری وتمان H پرۆتۆنیش نابێتە ئەمفۆتیری بە مڵاحەزە باسمان کرد ئەوی ئەمێنێتەوە D بۆ ئەمە ئەمفۆتیریە چکە سالبە چی هەیە توانای وەگرتنی پرۆتۆنی هەیە H چی هەیە توانای بەخشینی پرۆتۆنی هەیە کەواتە ئەوە ئەبێتە ئەمفۆتیری پرسیاری دووەم دووبارە کام لەمانە مادەیەکی ئەمفۆتیریە هەمان شت لە ویزاری دووبارە بووە دووبارە HSO4 هەڵدەبژێرین چونکە تێبینیەکانی لەسەر جێبەجێ دەبێت پرسیاری سێڵم ئەلێ ئەو مادەیە کە دەتوانێت وەکو ترش یان تفت ڕەفتار بکات چێ وەهایە مادەیەکی ئەمفۆتیری دەتوانێت وەکو ترش وەکو تفتش ڕەفتار بکات باش پرسیارێکی گرنگی ویزاری 2021 خولیەکەم هاتەوە کام لەمانە تەنها تەنها وەکو ترش ڕەفتار دەکات ئاگاداری ئەو پرسیاری بە کێ وەکو ترش ڕەفتار دەکات تەنها تەمان ئەمەیان وەکو تفت و ترش ڕەفتار دەکات تفت ترش ڕەفتار دەکات بۆ. لەبەرئەوەی پرۆتۆنی هەیە ئەبەخشێ وەکو ترش ڕەفتاری کرد، سالبیشی هەیە وەردەگرێت وەکو تفت ڕەفتاری کرد. کەواتە A وەڵامی ڕاست نابێت. ئەمەیان سرکاتە لە سرکە هاتووە. تەنها تفتە دەبێتە هاوڵ تفت چکە لۆ لە سرکە هاتووە. ئەمۆنیۆم توانای بەخشینی پرۆتۆنی هەیە تەنها وەکو ترش ڕەفتار دەکات. لە تفتێک هاتووە، لە ئەمۆنیای هاتووە، کە لە ئەمۆنیای هاتبیتن هاوەڵەکەی ترشە. ئەمەشیان وەکو ئەی هەم وەکو ترش ڕەفتار دەکات هەم وەکو تفت ڕەفتار دەکات. هۆکار چییە؟ دیسان پرۆتۆنی هەیە دەبەخشێ وەکو ترش، سالبیشی هەیە پرۆتۆن وەردەگری وەکو تفت. کەواتە کامیان تەنها وەکو ترش ڕەفتاری کرد؟ تەنها ئەمەیان وەکو ترش ڕەفتاری کرد. ئەمەش پرسیارێکی گرنگی ویزاری بوو 2021 بۆمان هاتبۆوە. دێینە سەر مەوزوعێک، بابەتێک، بوونی OH لە ئاوێتە گەردییەکاندا. ئەمە لە سەرەتای بەندی یەکەما باسمان کرد ئاوێتە گەردییەکان کامانەن، ئاوێتە ئەیۆنییەکان کامانەن. کاتێک باسی ئاوێتە ئەیۆنییەکانمان ئەکرد وتمان خوێکان لەگەڵ تفتە بێهێزەکان. عادەن تفتە بێهێزەکان OH یان هەیە. OH لە تفتە بەهێزەکان لەگەڵ توخمەکانی کۆمەڵەی یەکەم و دووەمن. لەوێندەر OH بە هایدرۆکسید دەناسرێت، بەڵام لێرە OH وەکو هایدرۆکسیل بزانە ئاگادار بە جیاوازە کۆمەڵەی هایدرۆکسیلە. بۆیە کاتێک باسی ئاوێتەی گەردی دەکەی لە ئاوێتە گەردییەکاندا OH یان وەکو ترشە یان وەکو ئەمفۆتیریە ئاگادار بە. کۆمەڵەی OH بە بەندی هاوبەش، چونکە ئاوێتەی گەردییە، بەندی هاوبەش بە ئاوێتەکەوە نووسراوە، پێی دەڵێن کۆمەڵەی هایدرۆکسیل. خاڵی سێم ئەڵێ بۆ ئەوەی ئاوێتە ترش بێت، بزانە پێویستە گەردی ئاو بە ئاسانی چ بکا؟ هایدرۆجین لەو کۆمەڵەی کاتەوە یان ڕابکێشێت. جا چەندی ئەو بەندە OH ەکە جەمسەردارتر بێت، بەخشینی پرۆتۆنەکە، ڕاکێشانی H ەکەمان ئاسانتر دەبێت. خاڵی چوارەم ئەڵێ هەموو ترشە ئۆکسجینەکان ئەلیکترۆلیتی گەردین. تەمان ترشەکان چ بە لاواز چ بە بەهێز هەر ئەلیکترۆلیتین، ئاگادار بە. جا یان OH ەک یان زیاتریانی تێدایە. خاڵی پێنجەم ناکانزایەکان دەکەونە لە ڕاستی خشتەی خولیەوە، کارۆساوێتیان بەرزە، ئاوێتی ترش پێکدێنن لەگەڵ چێ؟ لەگەڵ کۆمەڵەی OH. ئێستا لە نمونەکان باسی لێوە دەکەین. پرسیارێک لە ویزاری هاتۆتەوە لەسەر ئەو کۆمەڵی OH ە، بەس بزانە چۆن ئەناسیتەوە گەردە یان خۆی ئاماژەی پێ ئەدا ئەڵێ چی؟ دیقەتی بدەنێ ئەڵێ ئەو ئاوێتە گەردیانە بزانە گەردیانە ئێکەوتی گەرد ئەو ئێشی تێدابی یان ئەمفۆتیریە یان ترشە کەواتە تۆ وەڵامی ئەی هەلا ئەبیت نابێت تفت بێت قەتعیە کەواتە چی ئەبێت یان ئەمفۆتیر یان ترش کەواتە هەردووشیان وەڵامی ڕاست دەبێت تێبینی ئەڵێ هەرچەندە ژمارەی ئۆکسجین زیاتر بێت ترشێتی چی لێدێ زیاتر دەبێت نمونە چی دایتەمە لەم نمونەیە هایپۆکلۆرۆس کلۆرۆس ترشی کلۆریک لەگەڵ ترشی پێرکلۆریک یان ژوور کلۆریک دیقەتی بدەنێ لێرە یەک ئۆکسجینە باشە لێرە دووە لێرە سێیە لێرە چوارە ئایا لە چ لە چ کامیان ئۆکسجین زیاترە لەمەیە کەواتە کە لەمەیە زیاتر بێت لەمەشیان ترشێتەکەی لە هەموان بەرزترە یان زیاترە هۆکارەکەی چییە بۆچی ئۆکسجین زیاتر بێت ترشێتی زیاتر دەبێت لەو نمونەیە بۆت ڕوون دەکەینەوە ئەڵێ بۆچی ترشێتی پێرکلۆریک زۆرە بەڵام ترشێتی هایپۆ کلۆرۆس کەمترە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی بوونی زۆربوونی گەدری ئۆکسجینە کە ترشێتی زیاد دەکات باشە چونکە گەدری ئۆکسجین چی بەرزە کارۆسابتەکەی بەرزە چڕی ئەلیکترۆن لەسەر ئەو کۆمەڵەیە کەم دەکاتەوە واتە OH ەکەمان جەمسەردارتر دەکا OH ەکەمان جەمسەردارتر دەکا بەمەش تێکشکاندنی بەندەکە ئاسانتر دەبێت واتە هەر ئاوێتەیەک هەر ئاوێتەیەک ئەگەر جەمسەرداریەکەی بەرز بوو ترشێتەکەشی زیاد دەکا وزەی بەندەکەشی چی لێدێ وزەی بەندەکەی کەمتر دەبێت تێکشکاندن ئاسانتر دەبێت جا چی وا ئاکا ژمارەی ئۆکسجین بزانە ئێستا ئەمە هیچ ئۆکسجینێکی تێدا نییە بۆیە چڕی ئەلیکترۆنی زۆرە بەڵام ئەمە دانەیەکی هەیە چڕی ئەلیکترۆنەکەی بڕێک کەمتر دەکاتەوە لە کۆمەڵەی OH لەمە هەشتان زیاتر لەمەشیان زۆر زیاتر کەواتە وا دەکا ئەم سێ ئۆکسجینە چڕی ئەلیکترۆن لەسەر ئەو کۆمەڵەیە کەم ببێتەوە تێکشکاندنی بەندەکەمان ئاسانتر ببێت. وزەی بەندیشی کەمتر ببێت. بۆیە ئەم دووە پێچەوانەیە. وزەی بەند لەگەر جەمسەرداریەتی. چەندی جەمسەرداریەتی زیاد ببێت، وزەی بەندەکەشمان چۆنە؟ کەمترە. بزانە لێرە باسی ئەکا. جەمسەرداری زیاد دەکات، بەندی OH لاوازتر دەبێت، بۆیە H خێراتر چی لێ دەبەخشێت. لێرە باسمان کردووە سێ چار پرسیاری وزاریشمان هەیە لێرە ئەڵێ هەرچەندە هەرچەندە جەمسەداری زۆرتر بێت ئێ بەخشینی H چی لێ دێ زۆرتر دەبێت واتە وزەی بەند چی لێ دێت وزەی بەندەکە کەمتر دەبێت بە ئاسانی تێک دەشێت کام لەمانەی خوارەوە زۆرترین ترشێتی هەیە زۆرترین ترشێتی دیارە ئەوەی کە چار ئۆکسجینی هەیە ئەمەیان زۆرترین ترشێتی هەیە کام لەمانەی خوارەوە جەمسەرداری بەندی OH ی تێدا کەمترینە جەمسەرداری کەمبی واتە کەمبی واتە وزەی بەندی زۆرە کە وزەی بەندی زۆربی مانای وایە ئۆکسجینی کەمە لە کامیان ئۆکسجینی کەمە؟ لەمەیان. لەمەیان جەمسەرداری کەمە، لەمەیان وزەی بەند زۆرە، بۆیە ترشێتەکەشی چۆنە؟ ترشێتەکەشی کەمترە. ئەی لە کامیان وزەی بەند کەمترە؟ لەمەیە. لەمەیە وزەی بەند کەمە چونکە جەمسەرداریەکەی زۆرە. هۆکار، ژمارەی ئۆکسجینەکەی زیاترە کە چوارە. پرسیاری سێیەم، کام لەم ئاوێتانە جەمسەرداریەکەی زۆرە؟ دووبارە، جەمسەرداری زۆربی کامەیە؟ ئەوەی کە ئۆکسجینی زۆرە پێرکلۆریکەکەیە، ئەمەیان جەمسەرداریەکەی زۆرترە. بەراوردێک کراوە لە نێوان ترشی سرکیک لەگەڵ ئەم ئاوێتەیە، ئیثانۆڵ، لەم کحولەدا. ئەڵێ کامیان ترشێتەکەی زیاترە؟ ئەگەر تەمەشا بکەی ئەمە ترشێتەکەی زیاترە چونکە ئۆکسجینێکی زیاترە کە چڕی ئەلیکترۆن لەسەر ئەو بەندە کەم دەکاتەوە وزەی بەندەکەی ئاسانتر تێکدەشکێنێت باشە بەڵام ئەمەیان هیچ ئۆکسجینێکی زیادی نییە، بۆیە ترشێتەکەی ئەمە لە ئیثانۆڵەکە، لە کحولەکە زۆرترە. دێینە سەر بابەتێکی گرینگ ئەویش کارلێکەکانی هاوکێشبوونە. کارلێکی هاوکێشبوون دووبارە بابەتێکی نوێیە پێویستە پێناسەکەی جوان تەمەشا بکەین. ئەڵێ کارلێکی هاوکێشبوون بریتییە لە کارلێکی ترش و تفت. باشە بۆ پێکهێنانی چی؟ خوێ لەگەڵ ئاو. کەواتە هاوکێشبوون چییە؟ ئەو کارلێکەیە لە نێوان ئەیۆنەکانی هایدرۆنیۆم کە سەرچاوەکەی چێیە؟ ترشە. هایدرۆنیۆم سەرچاوەکەی چێ نەرە؟ ترشە. و هەروەها ئەیۆنەکانی هایدرۆکسید ئەمەیان سەرچاوەکەی چێیە ئەمەشیان تفتە ڕوودەدەن بۆ پێکهێنانی چ بۆ پێکهێنانی گەردەکانی چی گەردەکانی ئاو کەواتە ئەمە ئەبێتە هاوکێشەی پەتی ئەبێتە هاوکێشەی پەتی بۆ چێ بۆ ترش و تفتێک ئەگەر خوێیەکەی چ بی خوێیەکەی تواوە بی خوێیەکەی چی بی تواوە باشە هەموو کات کارلێکی نێوان ترش و تفتەکان ئەگەر خوێیەکی تواوەمان هەبوو هاوکێشە پەتیەکەمان ئەم شێوە دەبێت بەڵام تێبینیەک هەیە لێرە تێبینیەکەمان لەسەر چییە لەسەر ئەو تفتانەی کە کاربۆناتن تەمەشا بکەن ئەڵێ ئەو تفتانەی کە کاربۆناتن بۆ نمونە کاربۆناتی سۆدیۆمی هایدرۆجینی باشە کاتێک لەگە ترشێک کارلێک دەکەن جگە لە خوێ و لە ئاو شتێکی ترش بەرهەم دێنین ئەویش چییە گازی دوانۆکسیدی کاربۆن ئاگادار بە لە ویزاریش هاتبووەوە ئەو ئاوێتەیە لە هاوکێشبوون پەیدا دەبێت چییە ئەو ئاوێتەی ئاوە کارلێکی ترش لەگەڵ کاربۆنات بزانە کاربۆنات ئه چ بەرەم دێنێت تەمان خوێ بەرەم دێنێت باشە باسمان کرد هەموو کارلێکێکی ترش و تفت خوێ هەلەگەڵایە و هەروەها گەردی ئاویش بەرەم دێنێت باشە لەبەرەوەی کاربۆناتە CO2 ش بەرەم دێنێت ئەوەی دەمینێتەوە کە بەرەم نانێت چییە ئۆکسجین کەوات ئەو وەڵامی ڕاست دەبێت بۆ ئەم کارلێکە ئەو کارلێکانەی لە نێوان ئەیۆنەکانی هایدرۆنیۆم و هایدرۆکسید ڕوودەدا بۆ پێکهێنانی گەردەکانی چ ئاو پێ دەوترێت چ هاوکێش بوون. باش دێینە سەر جۆرەکانی هاوکێش بوون. جۆرەکانی گرینگە جۆری یەکەمیان کە باس دەکەین ئەویش چییە؟ تەبعەن کارلێکی نێوان ترش لەگەڵ چی لەگەڵ تفت بە مەرجێک ئەو خوێ کە بەرهەم دێت خوێکە چی بی تواوە بی چۆن دەزانی تواوەی بەپێی ڕێسایەکانی بەندی یەکەم دەزانی کە ئەم خوێ تواوەیە باش ئەلف وتێتی خوێکەمان چیە تواوەیە تەمەشە تێبینەکەی بکەم ئەگەر خوێیەکە تواوە بوو ئەگەر خوێیەکە تواوە بوو ئەوە ئەو خوێیە دەبێتە ئەیونی سەیرکەر و هاوکێشە پەتیەکە هەمیشە چییە؟ هایدرۆنیۆم هایدرۆکسید گەردی ئاو هەموو جارش پەیوەندیەکە یەک بە یەک بە دووە باشە ئەی ئەگەر دوو بە دوو بوو ئێ بێتە چوار یعنی هەموو جارێ جارانی چەند دەکەین جارانی دوو دەکەین کاتێک ترشێک دەئەیۆندرێت لە کارکردو لە جیاتی هایدرۆجین ترشەکە هایدرۆنیۆم دەنووسرێت باشە و هەروەها ئەگەر OH یش هەبی لە تفتەکەیە ئایۆنی هایدرۆکسید دەنووسرێ تەمەشا بکەن لەو تێبینی کە باسمان کرد تازە دوو ئەوەندەی هایدرۆنیۆم پەیدا دەبێت لەگەڵ ئاوە جارانی ژمارەی دووی دەکەین واتە ئەگەر بێت و ئێرە دوو بوو ئێرەش دوو بوو جاران دوو ئەبێتە چار ئەگەر یەک بوو یەک بوو ئەبێتە چەند ئەبێتە دوو باشە یعنی هەموو جارێ جارانی چەند دەکەین جارانی دوو دەکەین پاشوی هاوسەنگی دەکەین بۆ سادەترین شێوە با بێنە سەر پرسیارەکە پرسیارێکمان هەیە کارلێکی نێوان ترشی هایدرۆکلۆریک و هایدرۆکسیدی سۆدیۆم تەمەش ئەو کارلەکەی بکەن تەمان هەر H ەک ئەبێتە چ ئەبێتە هایدرۆنیۆم ئینجا دەئەیۆندرێت ئەمەش جیا ئەبێتەوە سۆدیۆم لەگەڵ چی OH ئەو خوێ کە پەیدا بووە NaCl چییە خوێی چێشت دەتوێتەوە لە ئاودا باشە بۆیە بزانە هەڵوەشایتەوە لەگەڵ پەیدابوونی گەردی ئاو چی ئەیۆنی سەیرکەرەکەیە خوێیەکە چکە خۆی توایتەوە کەواتە ئەیۆنەکانی خوێیەکە لە هاوکێشەکە لادەبەم ئێ چێ دەمێنێتەوە هایدرۆنیۆم هایدرۆکسید لەگەڵ دوو گەردی ئاو وتمان ڕێژەکە یەک بە یەک بە چییە بە دووە کەواتە هەموو کاتێ ئەیۆنە هاوکەشە پەتی لە ترش و تفت ئەگەر خوێکەمان تواوە بی ئەمە ئەو هاوکێشەیە پرسیارێکی تر لەسەر هاوکێشبوون دووبارە لە نێوان ترش و تفتێک لە نێوان ترش و تفتێک ئەم پرسیارەش بەم شێوەیە ئەمە جیا ئەبێتەوە چونکە تفتە تفتەکی بێزە باشە ئەمەە جیا بوونەوە لە ئاوە گیراوەکانیاندا هەر هایدرۆنیۆمێک هەر H ەک ئەبێتە هایدرۆنیۆم دوو H ە دوو هایدرۆنیۆممان هەیە ئەمەش لە ئاوە گیراوە دوو نیترات باشە ئەو خوێکە لە بەرهەمە پەیدا بە خوێیەکی چییە تواوەیە بۆیە جیا ئەبێتەوە بزانە جیا بۆ بۆ ئاوە گیراوە چەند گەردی ئاومانەیە بزانە چەند هایدرۆنیۆمانەیە دوو کەواتە دوو دوو جاران دوو ئەبێتە چەند ئاو چوار ئاو پەیدا دەبی چوار ئاو پەیدا دەبی باش ئەو خوێ کە توایتەوە ئەیۆنەکانی لا ئەبین ئەیۆنەکانمان لابرد چێ مایتەوە هایدرۆنیۆم و هایدرۆکسید و گەردی ئاو هاوکێشە ئەبێ بۆ سادەترین شێوە هاوسەنگ بکرێ دابەش دووی دەکەین دیسان دەبێتەوە یەک بە یەک بە دوو کەواتە هەموو کاتێ ئەوێنە هاوکەشە پەتی لە کالێکی نێوان ترش و تفتێک چییە ئەمەیە ئەمە کالێکی کۆتاییمانە پرسیارە ویزاریەکان ئەو پرسیارانەی کە لە ویزاری بۆمان هاتۆتەوە ئەم پرسیارە چوارەمە باشە ئەم پرسیارە لە ویزاری هاتبووە ئەبێ خوێەکەی بزانی چیە تا بە پێ ڕێسایەکە بزانی دەتوێتەوە یا ناتوێتەوە لە کارلێکی نێوان ترشی گۆگردیک لەگەڵ هایدرۆکسیدی سۆدیۆم ئەوی پەیدا ئەبێت Na2SO4 ئەمە خوێکەمانە لەگەڵ گەردی ئاو باشە ئەمە سۆدیۆمی تێدایە کەواتە تواوەیە کە تواوەبی داوای چ لە من کردیە کام لەمانە ئەیۆنی سەیرکەرە ئێ ئەیۆنی خوێیەکان دەبتە سەیرکەر سۆدیۆم لەگەڵ گۆگردات لەبەرەوەی توایتەوە کەواتە وەڵامی چی ڕاست دەبی وەڵامی بی بۆمە ڕاست دەبی ئەڵێ ئەم کارلێکە ئەیۆنە هاوکەشە پەتیەکەی دەنوێنێت بۆ چ کارلێکێک تەمان ئەو کارلێکە هاوکێش بوونە باشە ئەم هاوکێش بوونە سەرچاوەی هایدرۆنیۆم ترشەکەیە هایدرۆکسیدیش تفتەکەیە لەم کارلێکە گەردی ئاویش پەیدا بووە. باش وەڵامی ئەی ئەڵێ NaCl لەگەڵ ئەم ئاوێتەیە NaCl خۆی خوێیە کەواتە ئەمە ڕاست نییە. وەڵامی بی توخمی سەربەخۆی بۆ ئێمە نووسیوە ئێ لە هاوکێشبوونە توخمی سەربەخۆ نەبوو یان ترش لەگەڵ تفت تەنها ئەمەشیان ئاو لەگەڵ کوێ لەگەڵ CO2 کەواتە وەڵامە ڕاستەکەمان ئەو تفتە لەگەڵ چێ لەگەڵ ترش کالەکی نێوان ترش و تفتەکان لە خوێ کە پەیدا ئەبێ خوێەکەمان دەبیتە NaNO3 ئەم خوێش ئەکوەسە کەواتە نانووسرێ بۆ ئەم کارلەکە دەگونجێت ئەمە وەڵامی ڕاست دەبی. پرسیاری شەشەم دووبارە هەمان فکرە 2021 ئەڵێ ئەم هاوکێشە ئەیۆنیە پەتیە ئەوەی دایتە ئێمە هاوکەشەی ئەیۆنی پەتیە هاوکەشەی ئەیۆنی پەتی بۆ ئەم کارلێکە دەبێت لە نێوان چێ و چێبی ترش ترش تفت باشە بزانین کامیان کاکردوەکانیان ترش و تفتە ئەمە خوێیە ئەستن هەو نییە باشە ئەمە توخمی سەر بەخۆیە ترش نییە تفت نییە ئەمەیان خوێیە ئەمەشیان هەر خوێیە کەواتە ناگونجێت چێ مایتەوە KOH هایدرۆکسیدی پۆتاسیۆم خوێیە تفتە باشە تفتەکی بەهێزە ئەمەشیان ترشەکی چییە ئەمەشیان ترشەکی بەهێزە کەواتە ئەمەیان دەگونجێت بۆ ئەم کار لە کاوکێش بوونە واتە وەڵامی بی کۆمەڵێک پرسیاری تر هەیە ئەمە گرنگەکان شیکار دەکەین ئەوانە کە لە ویزاری هاتۆتەوە باشە ئینجا دەینە سەر جۆرێکی تر لە خوێ جۆرێکی تر لە خوێ ئەگەر بێت و خوێەکەمان نیشتووبی بە پێی ڕێسای بەندی یەک ئەو خوێ تازە خوێندمان خوێی تواوە بوو ئەوجارە خوێەکەمان چییە نیشتووە یعنی لە کالە چی نێوان ترش دیسان تفت بەڵام چ زۆرە خوێک پەیدابی خوێک نیشتوبی solid بی نەتوێتەوە تێبینی ئەگەر خوێیەکە نەتواوە واتە نیشتووێت ئەوە سەیرکەرمان نییە سەیرکەرمان نییە ئاگادار بە واتە ئەیۆنە هاوکێشەی گشتی دەبێتە چی دەبێتە ئەیۆنە هاوکێشەی پەتی ئاگاداری ئەو تێبینەی بە با پرسیاری شکارکەین پرسیارێکی بەندمان هەیە 35 لە کالەکی نێوان ترشی گۆگردیک و هایدرۆکسیدی باریۆمە. کالەکی نێوان ترشی گۆگردیک باشە ترشی گۆگردیک لەگەڵ هایدرۆکسیدی باریۆم. ئەم کارلێکە لە نێوان ترش تفتێک ڕوویدا خوێک پەیدا بوو. بەڵام خوێەکە چی لەگەڵایە؟ باریۆمی لەگەڵایە. گۆگرداتی باریۆم. گۆگردات لەگەڵ پێنج تا نەتواوە بوو، نیشتوو بوو. یەک لەوان گۆگرداتە. کەواتە ئەمە نیشتووە. باشە نیشتووە داوای ئەیونی سەیرکەر لەمە بکە ئەڵێی نییە باشە هەڵەوەشێنینەوە خوێ تفتەکی بەهێزە ئەمەش دە ئەیۆندرێت لە ئاودا باریۆم دوو هایدرۆکسید دوو هایدرۆنیۆم چونکە دوو ئێچە لەگەڵ ئەیۆنی گۆگردات لەبەر هەمیشە ئەم خوێ هەڵناوەشێت وەک خۆیەتی لەگەڵ گەردی ئاو پەیدا دەبی هاوسەنگکردنەکە دوو هایدرۆنیۆمت هەیە بۆیە پێویستت بە چەند ئاوە؟ چار چ وتمان جاران دوو هەموو جارێ ئەی کوا سەیرکەرەکە دیقەتی دێ کوا سەیرکەرەکە هەمویان گۆڕانە هەموو گۆڕانی کیمیایی بەسەردا هاتووە کەواتە ئەبێتە هاوکەشەی پەتی سەیرکەرمان نابێت کەواتە ئەو تێبینی بزانە هەر خوێیەک نیشتوبی لە کالەچی نێوان ترش و تفت کەواتە ئەیۆنی سەیرکەری تێدا نابێت پرسیارێکی تر ئەم ئاوێتەی زۆر گرینگە فۆسفاتی کالیسیۆم فۆسفاتی کالیسیۆم چۆنێتی دروستبوونەکەشی گرینگە هەندێک جار لە ویزاری شێوەگە هەڵەکە دەداتێ لە وڵامەکان لۆیە دەبی ئاگاداربی چۆن ئەم ئاوێتەیە پێک دێت تەبعەن دیسان ترش و تفتمان هەیە تفت لەگەڵ ترشە باشە فۆسفۆریکمان هەیە لەگەڵ هایدرۆکسیدی کالیسیۆم ئەوەی کە پەیدا دەبی خوێیەکە تەبعەن خوێ لە چ پەیدا دەبی ئەمە دەرسەکانی ڕابردوو باسمان کرد لە کەتەیۆنی تفت لەگەڵ ئەیۆن ئەنەیۆنی چێ ترش ئەوانە دەبنە چ دەبنە خوێ کالیسیۆم بارگەکەی موجەب دووە فۆسفات بارگەکەی سالب سێیە چۆن بیکەینە سفر دوولاو دوو نێوان سێیەکە دووەکە بەس دووەکە پێویستی بە چییە پێویستی بە بایە کەواتە ئەو سێ هاتە خوارێ بووە three. ئەمەشیان PO4 ئەبێ بە by چونکە دوو توخم زیاترە دەبیتە چ؟ دەبیتە CA3PO4 by 2 بۆیە ئەم شێوەگە گرینگە ئاگادار بە. چی ویستوە؟ ئەیۆنی سەیر کە ئەڵێ ئایا ناوکەشەی گشتی دەبێتە چ؟ دەبێتە هاوکێشەی پەتی بۆ؟ چونکە سەیرکەری تێدا نییە. چۆن زانیمان؟ چونکە خوێیەکەمان چییە؟ خوێیەکەمان نیشتووە نەتواوەیە. پرسیاری 2022 خولی یەکەم بۆمە هاتیتەوە ئەڵێ ئەیۆنە سەیرکەرەکانی کارلێکی هاوکێشبوون لە نێوان چێ هایدرۆکسیدی باریۆم لەگەڵ ترشی گۆگردی هاوکێشەکەی با بنووسین H2SO4 تەوان ئاوە گیراوە لەگەڵ BA OH by 2 باش چ دروست دەبی؟ خوێ لەگەڵ ئاو. خوێ کو دروست دەبی؟ لە ئەنەیۆنی ترش لە کەتەیۆنی تفت. ئه کەواتە BA BaSO4 ئەمە خوێەکەمانە زائیدەن لەگەڵ چی؟ ئاو. وتمان خوێ لەگەڵ چ دروست دەبی؟ ئاو. باش ئەم خوێیە چییە؟ بەپێی ڕێساکان solid ە. هەر کاتێکش خوێیەک پەیدا بوو solid بوو کەواتە سەیرکەرت نییە. ئایۆنە سەیرکەرەکانی ئەم کارلێکە چییە؟ ئەڵێ هیچیان نیتمان. بۆ؟ چونکە خوێیەکەمان نیشتووە. ئاگادار بە. ئەم جارە دێینە سەر جۆری دووەمی جۆری دووەمیان چییە؟ ئەڵێ کارلێکی ترش و کانزای چاڵاک، لە کارلێکی ترش و کانزا ئەگەر خوێیەکە تواوە بێت، ئەمەشیان دوو جۆری هەیە، خوێیەکی لێ پەیدا ئەبێ ئەگەر تواوە بوو، باشە بتوێتەوە، ئەوە ئەیۆنی سەیرکەر بەشە سالبی خوێ تواوەکەیە هەموو جارێ. ئێستا پرسیاری شیکار دەکەین. لە کارلێکی ترش و کانزا ئایا و ناهاوکەشە پەتی چەند ئاومان هەبوو یان چەند هایدرۆنیامان هەبوو ئەوەندە ئاوەی لە بەرهەم زیاد دەکەین چونکە لەم کارلێکەدا تەمەشا بکە ئاوی تێدا نییە خوێ لەگەڵ H پەیدا دەبی خۆت دەبی ئاوی زیاد کەی چەند ئاو زیاد دەکەی چەند هادرنیۆمت لێرە هەبوو ئەوەندە گەردی ئاوە زیاد کە ئاگاداری ئەو تێبینی بە تەمان بۆ چیە بۆ هاوسەنگکردنەکە تەمەشا پرسیارێک توخمی زینک توخمێکی چاڵاکە لەگە ترشێک کارلێک دەکا ترشەکەمان HCl ە باشە HCl ە Z لەگەڵ HCl دەبیتە چ دەبیتە ZnCl2 زائیدەن چ دەردەپەڕی H2 دەردەپەڕی تەمان هاوسەنگ نییە هاوسەنگیکە دوو H دەرپەڕیە بۆیە پێویستمان بەوەیە دوو لە پێش HCl دانین ئەو کات کلۆرەکەش هاوسەنگ دەبی H ەکەش هاوسەنگ دەبی ئە ئەمەیان تەمان ئاوە گیراوەی ئەو خوێ کە پەیدا بووە ZnCl2 ەکە چییە aqueous ە باشە تەمەشای کەن هەڵوەشانەکەی هایدرۆنیۆم ئایۆنی کلۆریت پەیدا بووە چەند هایدرۆجینە دوو بۆیە پێویستمان بە دوو هایدرۆنیۆمە لەو بەرش ZN لەگەڵ CL هەڵوەشاوە چونکە ئەم خوێیە تواوەیە H توش دەردەپەڕێ بەڵام ئەی ئاو چەند هایدرۆنیۆمت هەیە دوو تۆماتیشیان دەبی دوو گەردی ئاوی لێرە زیاد کەین ئەی هاوکێشە پەتییەکە، ئەی ئەیون سەیرکەرەکە، هەر کاتێک خوێیەک پەیدا بوو خوێیەکەمان تواوە بوو، تواوە بوو، سالبەکەی دەبێتە سەیرکەر، کە ئەم خوێیە، ZnCl، ئەوە سالبی خوێیەکەیە، کەواتە ئەمەیان دەبێتە چ؟ دەبێتە سەیرکەر. لە هاوکێشەکە لای ئەبەین. هەموو کات. پرسیاری دووەم دووبارە هەمان نمونە هاتبووە لە ویزاری 2015 ئەیوت ئەیۆنی سەیرکەر کامەیە لە کارلێکی نێوان زینک و ترشی هایدرۆکلۆریک؟ زینک لەگەڵ ترشی چی؟ هایدرۆکلۆریک زینکەکەمان ZN ە باشە HCl ئەو خوێ کە پەیدا ئەبێ ZnCl تووە تۆ کە زانیت ئەمە دەتوێتەوە سالبی وی بکە چ سەیرکەر بە مەرجێک بزانی دەتوێتەوە بەپێی ڕێساکان پرسیاری سێیەم ئەڵێی هاوکێشەی پەتی بۆ ئەم کارلێکە تەمان ترشی گۆگردی کرد لەگەڵ ئەلەمنیۆم دیقەتی دەنێ ترشی گۆگردیک لەگەڵ ئەلەمنیۆم ئەبێ بزانی شێوگی دروستبوونەکەی ئەلەمنیۆم چۆنە تەمان ئەی ئێڵ خۆی ئەوە موجەب سێ کە دەبیتە ئەیۆن باشە ئەوەی کە دروست دەبی خوێیەکە خوێکە لەگەڵ سالبی ترشەکەیە. ئەبێتە چ AL two چونکە دووەکە دێتە خوارێ ئەبێتە چی SO4 by three تەمان H two ش دەردەپەڕی ئینجا وەرە سەر هاوسەنگکردنەکەی کە جۆری خوێکە دیاری کرد ئینجا هاوسەنگکردن کە جۆری خوێکە دیاری کرد ئینجا هاوسەنگکردن بۆ هاوسەنگکردنەکە کە AL two ە پێویستمان بە دوو ئەلمنیۆمە بۆمان زیاد کردیە باشە لێرە لە by SO4 by three ە کەواتە پێویستت بە سێ ترشی گۆگردیکە باشە و هەروەها دێتە سەر ژمارەی هایدرۆجین چەند هایدرۆجینت هەیە لێرە سێ جاران دوو شەش باشە کەواتە پێویستە سێ چی بۆ زیاد کەین تا ئەویشان هاوسەنگ ببی ئەی بۆ دیاریکردنی سەیرکەرەکە تەمان هەلی وەشێنەوە ئەوە خۆیەتی سێ جاران دوو شەش واتە شەش هایدرۆنیۆم پەیدا دەبی سێ گۆگردات پەیدا دەبی لێرەش هەڵدەوەشێتەوە بۆ؟ چونکە ئاوە گیراوەیە، aqueous ە، کەواتە ئەلەمنیۆم پەیدا دەبێت لەگەڵ گۆگردات. پێویستە شەش گەردی ئاویش زیاد کەم بۆ؟ چونکە چەند هایدرۆنیۆم هەیە؟ شەش هایدرۆنیۆم هەیە ئاگادار بە. بە تێبینی باسمان کرد. کەواتە سەیرکەر چێیە؟ سالبی خوێیەکە. کا خوێیەکەمان؟ ئەوان. کا سالبەکەی؟ گۆگرداتە. کەواتە سالبی خوێیەکەمان دەبێتە چ؟ دەبێتە سەیرکەر. هاتبووە دووبارە ئەڵێ چی ئەیۆنی سەیرکەری نابەشدار لە کارلێکی نێوان ئەلەمنیۆم لەگەڵ چی لەگەڵ ترشی گۆگردیک ترشی چ ترشی گۆگردیک چی لەمن دەوێ سەیرکەر نابەشدار کاتێک تۆ خوێک پێک دێنی خوێکە AL 2 SO4 by 3 هایدرۆژین دەردەپەڕی کە خوێکە زانیت خوێکە چییە ئەو کات ئەزانی ئەمە دەتوێتەوە یان ناتوێتەوە کە زانی تواوە سالبەکەی ئەبێتە چ سەیرکەر کەواتە ئەوە سالبەکەیەتی دەبێتە سەیرکەر کۆمەڵێک پرسیاری وزاریشمان شیکار کرد لەسەر ئەو خوێیانەی کە دەتوێتەوە دێنە سەر جۆرێکی تر ئەگەر خوێیەک پەیدا ببێ خوێکە نەتوێتەوە باشە خوێکە نەتوێتەوە solid بی بزانە لە کارلێکی ترش و کانزا لە کارلێکی ترش و کانزا بەڵام مەرجێک خوێەکە چی بی نەتواوە بی ئەوە ئەوێنی سیرکەرمان دیسان نییە ئاگادار بە دیسان ئەوێنی سیرکەرت نییە بزانە ئەو خوێکە پەیدا بە خوێکەمان چییە solid ە نەتواوەیە ئەی چۆن دەزانم بە ڕێسایەکانی توانەوێتی بەندی یەکەم ئەزانی کە ئەم خوێ ناتوێتەوە نمونەک کالیسیۆم لەگەڵ ترشی گۆگردیک چ پەیدا دەکا؟ گۆگرداتی کالیسیۆم پەیدا دەبێت لەگەڵ گازی هایدرۆجین بەپێی ڕێسایەکە. تەوان گۆگرداتی کالیسیۆم solid ە بەپێی ڕێسای توانەویتی. بینە سەر دیاریکردنی هاوکێشە پەتیەکە و سەیرکەرەکە. ئەمانە وەک خۆی چەند هایدرۆژینت هەیە؟ دوو کەواتە دوو هایدرۆنیۆم ئەیۆنی گۆگردات ئەوە هەڵناوەشێت چونکە نیشتووە وە خۆی گازی هایدرۆجین دەردەپەڕێ بەپێی ئەم ڕێسایە پێویستە چ زیاد کەین گەردی ئاو زیاد کەین بۆ هادرنیۆم لێرە پەیدا بووە چەند هادرنیۆم دوو پێویستە دوو گەردی ئاوی زیاد کەم کوا سیرکەر هەمووی گۆڕایە هەموو گۆڕانی کیمیایی بەسەردا هاتووە کەواتە سەیرکەرمان نییە کەواتە ئەم هاوکێشەیە کە پەتیە دەبێتە ئایۆنی هاوکێشەی گشتیش لەبەر ئەوەی خوێیەکە چییە خوێیەکە نیشتووە باش بێنە سەر پرسیارە وزاریەکان لەسەر ئەم جۆرە خوێشمان بزانە پرسیارێکی وزاری هاتبەوە ئەبێ کارلەکەت نووسیبایە کارلێکە لە نێوان کالیسیۆم و کێیە؟ ترشی گۆگردی کە ئەبێتە CaSO4 گازی هایدرۆجینیش دەردەپەڕی باشە ئەمە solid ە کە solid بی کە نیشتوو بیتن کا سیر کرد نیتما بە تێبینی باسما کرد کاتە وەڵامی ڕاست وەڵامی D دەبی کۆتا مەوزوعمان خوێمان هەیە قوتابیانی خۆشەویست خوێ مەرازەیەک لەسەر خوێکان ئەکەین بزانین خوێ چییە زۆر باسی خوێمان کرد لە بەندی شەشش تەفاسیلی خوێکان دووبارە باس دەکا تەمان ئەمە چەند جۆرە خوێکمان هەیە کاتێک باسی خوێ دەکەین ئەبێ بزانین ئاوێتیەکی ئەیۆنیە خوێ سەرەتا لە دوای ئەمەیە لە چ پەیدا دەبی خوێ لە ترش پەیدا دەبی لەگەڵ تفت بەڵام چی تفتەکە کەتەیۆنی تفتەکە. چی ترشەکە؟ ئانەیۆنی ترشەکە. بۆی بزانی چ جۆرە خوێیەکە دەبێت سەرەتا تۆ ترش و تفتەکە دیاری بکەیت. یانی ترش و تفتەکان دەبی لەبەریان بکەین بەهێزەکان و لاوازەکان. جۆرەکانی خوێ چەند جۆرە خوێکمان هەیە یەکەم جۆریان خوێی هاوکێشمان هەیە خوێی هاوکێش لە بەندەکانی داهاتووە باس دەکا بۆ هاوکێشە لێرە بەس بە تەنها ناساندن لەسەر خوێکان باس دەکەی تەبعەن خوێیەک هاوکێش بی واتە ترشەکەی بەهێزە تفتەکەشی بەهێزە هەردوولای بەهێزە بۆیە خوێیەک پەیدا دەبی کە هاوکێش دەبی واتە پیەچەکەی حەفت دەبی ئیتر لە بەندەکانی داهاتووە باسی تەفاسیلی ئەم خوێیانە دەکەین نمونەشی هینایتەوە بۆ نمونە ئەم خوێ پەیدا بووە لە ئەنجامی چ تفتەکی بەهێز ترشەکی بەهێز باشە ئەم خوێ پەیدا بووە لە ئەنجامی چ ترشەکی بەهێز و تفتەکی بەهێز کەواتە سەرچاوەی پەیدابوونی خوێیە هاوکێشەکە ترشە بەهێزەکە و تفتە بەهێزەکەیە. جۆری دووەمیان ترشە خوێ، خوێی ترشانە. واتە ئەو خوێی کە پەیدا دەبیت ترشە، ترشێتەکەی زیاترە، پیەچەکەی لە حەفت کەمترە. بۆ؟ لەبەر ئەوەی ئەم خوێیە ترشەکەی بەهێزە. ئەی تفتەکەی لاوازە وەکو چی؟ گۆگرداتی ئەمۆنیۆم گۆگرداتی ئەمۆنیۆم گۆگردات لە ترشی گۆگردیک ترشەکی بێز ئەی ئەمۆنیۆم لە ئەمۆنیا تفتەکی لاواز بۆیە ئەم خوێ ترشانەیە کلۆریدی ئەمۆنیۆم ئەم خوێش ترشانەیە هۆکار سیئێڵەکە لە HCl هاتووە کە ترشەکی بێزە. ئەی ئەمۆنیا دووبارە ترشی لاوازە. کەواتە ئەم خوێیە خوێیەکی چییە؟ ترشانەیە. سێم جۆری خوێ ئەوجارە تفت واتە تفتە خوێ خوێی تفتانە. ئەمیان بۆ تفتە لەبەر ئەوەی ترشەکەی لاوازە بزانە ترشەکەی لاوازە ئەوە سالبی ترشەکە ئەوەش موجەبی تفتەکە ئەی تفتەکەمان چییە بەهێزە ئەها هایدرۆکسیدی پۆتاسیۆم لەوی هاتووە سرکاتی سۆدیۆم سرکە ترشەکی چۆنە لاواز ئەی سۆدیۆم تفتەکی بەهێز بۆیە ئەم خوێیە چییە خوێیەکی تفتانەیە جۆری چارەم ترشی لاواز و تفتی لاواز لە بەندی شەش باس ئەکەین بڕیار ئەدەین ئەم خوێ کە پەیدا دەبیت لە نێوان دوو لاوازە ئایا ترشانە یان تفتانەیە هەردووکی چییە هەردووکی لاوازە هەردووکی لاوازە بزانە CN لە ترشی هایدرۆسیانی کاتوە کە ترشێکی لاوازە ئەمۆنیاش ئەو خۆمان دەزانین تفتێکی چییە تفتێکی لاوازە چەند پرسیارێک هاتوتۆ لەسەر ئەم خوێیانە لە ویزاری پرسیارە ویزارەکان بۆ شیکار دەکەم پرسیاری دووەم تەمەشاکەن پێناسەی ئەو خوێ دیاری بکە خوێەکەی لە تو دەوێت واتە دەبی ترشتفتەکەی دابی لە کاتی کارلێکی H2SO4 ئێمە ترشەکی بەهێزە وایە لەگەڵ چێ هایدرۆکسیدی کالسیۆم ئەمەشیان تفتەکی بەهێزە سالبی ئەم ترشە گۆگرداتەکەیە موجەبی ئەم تفتە کالیسیۆمەکەیە موجەب دوو باشە کەواتە ئەوانە کارلێک بکەن لەگەڵ یەکتی دەبنە چ گۆگرداتی کالیسیۆم کەواتە خوێکوە ئەوت گۆگرداتی کالیسیۆم ئەو جارە ڕەوشتی ئەو خوێیە لە کارلێکی ئەم ترشە کە گۆگردیکە ئەبێ بزانی بەهێزە ئەدی هایدرۆکسیدی کالیسیۆم ئەمەشیان تفتە ئەوەشیان بەهێزە هەردووک بەهێز ڕەوشتەکەی چۆن دەبیت هاوکێش چوارەم خوێی بەرەم هاتوو ترشی گۆگردیک دیسان هاتوتەوە هایدرۆکسیدی کالیسیۆم دیسان چیە گۆگرداتی کالیسیۆمە پرسیاری پێنجەم گرینگە باشە ئەڵێ ئەو خوێ چییە لە کارێکی ترشی کلۆریک تەمان دی بزانین ترشی کلۆریک فەرقیە لەگەر هایدرۆکلۆریک ترشی کلۆریک HCl HClO3 باشە هایدرۆکسیدی ڕۆبیدیۆم هایدرۆکسیدی ڕۆبیدیۆم لەگەڵ ترشی کلۆریک باشە ئێ چ دروست دەبی کلۆراتی ڕۆبیدیۆم دروست دەبی ئاگدار بە ئەمەیان پێر کلۆراتی ڕۆبیدیۆمە پێر ئەمەیان تەنها کلۆریدی ڕۆبیدیۆمە ئەی ئەمە کلۆرات. کلۆراتی ڕۆبیدیۆمە. بۆیە ئاگاداری ئەو پرسیارەی با لێک نزیکن پێویستە ترشەکان بناسیتەوە کەواتە وەڵامی ئەیمان ڕاست دەبی. ئەمەش پرسیارێکی گرنگی ویزاری بوو. کۆتا بابەتمان ترشە بارانە. ترشە باران بابەتێکی بچووکە لە بەندەدا بابەتەکی کەمە پێناسەکەی و هەندێک نمونەی باس کردووە ساڵەکی لە ویزاری بۆمان هاتیتەوە ترشە باران لە چ کاتێک ڕوودەدا ئەو بارانەیە کە پێک دێت لە کاتی توانەوەی ئەم گازانە ئەم گازانە تەبوو لە هەوادا NO2 NO CO2 SO2 SO3 کاتێک ئەم گازانە لە هەوادا لەگەڵ باران دێنە خوارەوە دەتوێنەوە چ پەیدا دەکەن ترش پەیدا دەکەن بۆ نمونە SO3 لەگەڵ ئاوا ترشی گۆگردیک پەیدا بوو ئێمە ترشە وەنیە کەواتە ئەو بارانە ئەبێتە ترشانە CO2 لەگەڵ ئاوا ترشی کاربۆنیک پەیدا دەبی ئەمەشە ترشە ئەمەشیان بە هەمان شێوە ترشی نایتریک پەیدا دەبی کەواتە ئەو بارانێک کە دێتە خوارێ ترشانەیە پرسیارێک لە ویزاری هاتەوە لەسەر ئەم بابەتە ئەڵێ کام لەمانەی خوارەوە کام لەمانەی خوارەوە لەو ئاوە لە هەوادا هەیە کە ناتوێتەوە بۆ پێکهێنانی گیراوەی ترش لەو گازانەی کە تازە باسمان کرد لەو گازانەی کە تازە باسمان کرد تەوان ئۆتوی تێدا نییە باشە ئۆتوی تێدا نییە کەواتە ئۆتو نابێتە هۆی پەیدابوونی چ پەیدابوونی ترشە باران قوتابیانی خۆشەویست کۆتا پرسیارمان کۆتا پرسیارمان کاریگەری زیانەکانی ترشە باران چییە؟ با بزانین کاریگەری زیانەکانی ترشە باران چییە؟ دوو خاڵی لەسەر زیانەکانی ترشە باران باسی کردووە. ئەڵێ داتاشراوەکان پارچە پارچە دەکات و کار دەکاتە سەر سیستەمی ژینگەیی. کەواتە ترشە باران هۆکارێک دەبێت بۆ چ؟ بۆ توانەوەی یان بۆ چی بۆ پارچە پارچەکردنی داتاشراوەکان یان شوێنە ئەسەرییەکان زیانی دەبێت. خاڵی دووەم و کۆتایی ئەڵێ دەبێتە هۆی کەمبوونی سامانی ماسی لە دەریاچەکان و ڕووبارەکان، هۆکارەکە چییە؟ چونکە دەبێتە هۆی تێکچوونی pH ی ئاوی حەوزی ماسی و لەگەڵ دەریاچەکان و ڕووبارەکان. قوتابیانی خۆشەویست لێرەدا کۆتایی بە وانەی ئەمڕۆ دەینین. لە وانەیەکی ترا لە بەندی سێیەم لەگەڵتان ئاشنا دەبم بەو هیوایەی سوودتان بینیبی بە خواتان دەسپێرم خواتان لەگەڵ.